لدرجه هولکان بو شیواندنی شیرازه خیرزانو، تیگدانی تبایی نیو خانوادکانو، نهشتنی رولی خیرزان، حکومتی هرم، همواری یاسای تندوتیجی خیرزانی، جمعه 8 سالی 2011 آرسته پرلمان کرد. هەموارەکە کۆمەڵێک بەرگە و مادەی تێدایە کە بەڕاستی لەگەڵ شەرع و عادات و تەقالیدی کۆمەڵگە ناگونجێت. ڕووپاگ ئەحمەد ئەندامی لیژنە یاسایی لە پەرلەمانی کوردستان مەترسیەکانی ئەم یاسایی لە کۆنگرێکی ڕۆژنامەوانی داخستە ڕوو لە ماددە چوار یاساکەدا حەفدە بڕگا تایبەت کراوە بە توندوتیژی کە زۆرێک لە ماددەکان بە هەوڵێک بۆ لێک هەڵوەشاننەوەی خێزانەکان لێک دەدرێنەوە. لە ماددە 11 پرۆژە هەمواری یاساکەدا هاتووە بە کەمسەیرکردنی هاوسەر یاخود ئەندامێکی خانەوادەکەت بە توندوتیژی هەژمار کراوە. بەرگە و بابەتەکان بریتین لە ماددە چوار یاساکە کە من تێبینیم لەسەر هەیە باز لەو کردەوانە دەکات کە بە توندوتیژی خێزانی هەژمار دەکرێن. کردەوەکان حەفدە کردەوەن، زۆربەیان لە یاسە کۆنەکە هاتوون، تەنها هەندێکیان نەبێ کە بۆ نمونە لە بڕگەی 11 دەڵێ بە کەم تێڕوانین بەرامبەر ئافرەتیان ئەندامانی خێزان یاخود هاوسەر هەر بەرامبەر خێزانەکەی نا بەرامبەر کچەکەشی کە بە کەم تێی بڕوانی ئەوە بە توندوتیژی خێزانی هەژمار دەکرێت. ئایا من پرسیار دەکەم ئەو بە کەم تێڕوانی نەچێ تەفسیری بۆ دەکەم؟ یاخود ئەزیەتدان و ئەنجامدانی گوشاری دەرونی چێ تەفسیری گوشاری دەرونی دەکا؟ ئایا چێ دەزانێ کە گوشاری دەرونی لەسەر بۆ نمونە باوک لەسەر کچەکەی کردووە یان برا لەسەر خوشکەکەی کردووە یاخود هاوسەر لەگەڵ هاوسەرەکەی کردوویەتی؟ لە ماددە 5 پرۆژە هەموارەکەشدا هاتووە ئەگەر کەسێک لە دەرەوە گوێبیستی ئەوە بێت لە خێزانەکەدا دەنگبەرزکردنەوە هەیە و سکاڵا بکات، ئەوە بەبێ ئەوەی ئەندامێکی ئەو خێزانە سکاڵای هەبێت، دادگا کەیسێکی بۆ دروست دەکات و وەک کەیسێکی توندوتیژی خێزانی مامەڵەی لەگەڵدا دەکات. بڕگەی حەفدەم ئەنجامدانی توندوتیژیان هەڕەشە پێکردن لە ڕێگەی تەکنەلۆژیاوە، ئەوە ئایا چێ تەفسیری بۆ دەکات؟ بۆ نمونە چ شتێک دەچێتە چوارچێوەی توندوتیژی خێزانی کە پێی دەگوترێ هەڕەشەکردن؟ و ماددە 5 یاساکە کە بەڕاستی تێبینی سەرجەم ئەندامانی لیژنەی یاسایی لەسەر ئەم ماددەیە بوو کە باز لە هەواڵدەر دەکا و دەمەوێت بەڕوونی ئاماژە بە ماددەکە بکەم هەر کەسێک بە ڕوودانی تاوانێکی توندوتیژی بزانێ، هەر کەسێک پێی بزانێ دەتوانێت هەواڵ بداتە دادوەری لێکۆڵینەوە یان لێکۆڵەر، واتە تەحریکی داعوا لەلایەن داواکاری گشتی دەکرێت بێ ئەوەی کچەکەت یاخود خوشکەکەت یا خێزانەکەت سکاڵای هەبێ، کەمە بەڕاستی ئەمە ئەو ماددەیە بۆ لێک هەڵوەشانەوەی خێزانی کوردی دروست کراوە و دانراوە و ئێستا هێنراوەتە پەرلەمان. پەرلەمانتارەکەی کوردستان ئەوەش ناشارێتەوە، هەوڵێک هەیە بۆ ئەوەی ئەم هەموارە وەک خۆی تێبپەڕێندرێت و گوێ بە ڕەخنە و سەرنجی پەرلەمانتاران نەدرێت. ئەوەش لە کاتێکدایە دەسەڵات سەدان پەیج و مەکینەی ڕاگەیاندنی خستۆتە کار بۆ شێواندنی کۆمەڵگە و تێکدانی شیرازەی خانەوادەکان. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.